گەڕەکەکانی سلێمانی هەموو بێ ئاون و داد و بێدادیانە بەدەست کڕینی ئاو بە تەنکەر، کە ئەویش جگە لە پارەیەکی زۆر کە پێی دەدەن، جاری واش هەیە دەستیش ناکەوێت. نوێژە بەیانیمان کردو موبەردیمان کوژاندوتەوە تەڕەئای تیا. تەلەفونم بۆ دە تەلەفون بۆ دە میراکلۆ بە دە قورعان هەمیەڵە بەر ناکەوێ. بە سەیارە ئەچم خۆم بە دەبە ئاو یەنم یانی مەعقول نییە بەڕاستی بۆ بۆ ئەم هەموو شوێنە تایبەتانە ئاو هەیە ئەوە ئەم ئوتێلانەیە ئەو تایتانی کە نازانم ئەو هەموو سیتیانە بە ئاو یان بۆ چی ئەم هەموو ئاویان هەیە بەڵام تۆ گەڕەکانی ئاوی نەبێ. لەم کاتەدا سلێمانی پێویستی بە 480 هەزار مەتر سێجا ئاو هەیە، بەڵام کەمتر لە 250 هەزار مەتر سێجا ئاوی پێدەگات. سلێمانی پێویستی بە 480 هەزار مەتر سێجا هەیە، بەڵام ئێمە توانای ئێمە بەڕاستی ئێستا 250 هەزارە. لەوە چێ کەمتریش بێ لە بڕی پڕۆژە ئاوی سەرچنار لە سا هەشتای ئاوەکەی لەدەست داوە لە مانگی هەشت و تا مانگی نۆ. بەدواداچوونی زیاترمان بۆ گرفتەکە کرد، ڕۆیشتینە دوکان، کەچی ڕێگەیان نەدا بچینە نێو وێستگەکانی ئاوەوە، بەڵام بەپێی زانیارییەکان گرفتی ئاوی سلێمانی بە دروستکردنی هێڵێکی نوێ چارەسەر دەبێت کە ئێستا لە تەندەریندایە. بڕە پارەیەکی زۆر دیاری کراوە بۆ پرۆژەکە تاوەکو ئێستا ڕانەگەیەندراوە کە بزانن ئایا کۆمپانیانە جێبەجێیەکەن یان نا. دیار نییە ئەو پرۆژەیە کەی تەواو بێت. بە تەواوبوونی ئەو پرۆژەیە دەوترێت کێشەی بێ ئاوی لە سلێمانی کۆتایی پێدێت. یانی ئەوەی کە هەیە بەردەوام گرفت لە بۆرییەکانی ئاو لە پرۆژەی هێڵی یەکی سلێمانی دروست دەبێ و بۆرییەکان زۆربەی دەشکێن یان پەمپەکان زۆربەی لەکارەکەون. هۆکارێکی تری گرفتی ئاو لە سلێمانی پەمپی ئاوی وێستگەکانی هێڵی دوکان سلێمانییە کە بە چوار وێستگە ئاو دەگەیەنێتە شارەکە، پەمپەکان بەهۆی کۆنبوون و شکانی بەردەوامیان لەکار دەکەون و لە جێگەی گۆڕینیان بەردەوام چاکسازییان تێدا دەکرێت. بەردەوام وەکو پێم وتی ئێمە بەردەوام کاری چاکسازیەکەین لە گۆڕینیش گۆڕینیش کراوە بەڵام خۆ گۆڕین کە تۆ ئەی گۆڕی دوای ئەو پارچەیەکی تری پێویستی هەر بۆ یەکە کە تۆ سارێکت ئەبێت سارەکە کە کێشێکی شکاندنیە بێ خۆ سارەکە ناگۆڕیت ئەچی پارچەیەکی کە کێشەی تیا پارچەی چاکی تاوانێ ئەو ترمپا نەش ئەو پمپانەش هەر هۆکارەکەی ئەوەیە کە چاکردنە ئەنی بەردەوام ئێمە کاری چاکسازی تایە لە هێڵەکانمانە بەڵام ئەم هێڵانە 24 کاتژمێر لە کارکردنە ئەو 24 کاتژمێرە کە وای لێت کە تەمەنیان کورتترێ بێت. بەپێی زانیارییەکانی پەیام، تا ئەو کاتەی هێڵی سێی دوکان لە سلێمانی دانەمەزرێت، گرفتی ئاوی سلێمانی بەردەوامی دەبێت، چونکە ئەوەی ئێستا هەیە بەهۆی کۆن بوون و شکانی بەردەوامی پەمپەکان ناتوانێت خواستی دانیشتوانی سلێمانی پڕ بکاتەوە و هەروا شارەکە لە قەیراندا دەمێنێتەوە. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.